Ser wî zarokê xelkê Rojavayê Kurdistanê ku di kampê de bi trombêleke mirov bû, Cemal, zanyariyên malbata wan çi dibêjin? Yanî wê ev ji kengî were ev bûyer çêbibû, çawa çêbibû? بەڵێ دڵدار ئێستا من لە کەمپی باریکەم کە کەمپی ئاوەر ناسراوە بە کەمپی ئاوارەکانی ڕۆژئاوای کوردستان بە دیاریکراوی لەم کۆڵانە و چەند مەترێ لە پشتەوەی من لە ڕۆژی 29 ی سێی ساڵی 2018 دا منداڵێک لە کاژێر یەکی پاش نیوەڕۆ دێتە دەرەوە لەو کاتەدا باوکی ئاگای لێ بێت لە بەرچاوی خۆیدا منداڵەکە بە کۆڵانەکەدا هاتوچۆ دەکات پاش چەند خولەکێ دەبینێ منداڵەکەی دیار نەماوە دوایەوە دراوسێکانی ئاگادار دەکاتەوە لە منداڵەکەی کە دیار نەماوە هیچ هەواڵێکی دەست ناکەوێت پاشان دەچێتە مزگەوتی کەمپی ئاوارەکان و لەوێ بانگەوازی بۆ دەکات کە مناڵێکی تەمەن 3 ساڵیان لێ ون بووە و هیچ ئاسەوارێکی دیار نییە لەو کاتەدا کە یەکێک لە دراوسێکانی ئۆتۆمبیلی پێ دەبێت نازانێت کە لەلایەن ئەم کەسەوە کە منداڵەکەی بە ئۆتۆمبیل کوژراوە یاخود با بڵێین گیانی لەدەست داوە هەرچەندە کارەکە کارێکی بە ئەنقەست نەبووە لە کاتی جوڵەی ئۆتۆمبیلەکەیا بۆ منداڵەکە بووە بە ژێر ئۆتۆمبیلەکەوە پێی دەڵێ من هیچ منداڵەکەی تۆم نەبینیوە نازانێ لەو کاتەدا تەرمی منداڵەکەی لە لەو ئۆتۆمبیلە لەو ئۆتۆمبیلەدا دەبێت و لە سندوقی ئۆتۆمبیلەکەدا هەڵی گرتووە دەیبات بۆ گوندی بێستانسوور کە 2 کیلۆمەتر بۆ 3 کیلۆمەتر لە کەمپەکەوە دوورە لەوێ لە ناو گەنمێکدا کە ئەو کاتە گەنمەکە سەوز بوو نەدراوەتەوە فڕێی دەدا دوای 4 ڕۆژ گەڕان بە دوای منداڵەکەیدا منداڵەکەیان دەدۆزنەوە، بەڵام نازانن بکوژی منداڵەکەیان کێیە، هەرچەندە لە سەرەتای ڕووداوەکەوە پۆلیس و ئاسایشی کەمپەکە و پۆلیس و ئاسایشی ناحیەی عەربەتیش ئاگادار دەکەنەوە بەدواداچوونی خۆیان دەکەن، دوای دۆزینەوەی تەرمەکەی و بەڕێکردنی پرسەی منداڵەکە گومان دروست دەکەن لەسەر دراوسێکەیان کە ئەو کاتە ئەو لە دەرەوە بووە و ئاگای لە بوونی جوڵەی منداڵەکە بووە لە کۆڵانەکەدا، پۆلیس لێکۆڵینەوەی لەگەڵدا دەکات دوای ئەوەی کە حاشا لە بوونی ئەوە دەکات کە ئەو منداڵەی کوشتبێ یاخود ئاگاداری ئەو کوشتنی ئەو منداڵە بێ چەند سەرەداوێکیان دەست دەکەوێت بۆ بەدەستهێنانی ئەو سەرەداوانە من دەچمە لای کاک عەلی باوکی منداڵەکە. کاک عەلی خوا سەبوریتان بات. کاک عەلی سەرەتا ئێوە چۆن زانیتان کە ئەم بکوژە ئەو پیاو دراوسێتان بۆ یاخود سەرەداوی دۆزینەوەی ئەم تاوانە چۆن بوو؟ وەڵا مامۆستا سپاسم بخێر هاتن لێرێ. وەڵا ئێ من لێرێ بووم ئێ من لە پێش مالێ خۆم دانیشتە بووم مناڵم لە ئەو کۆڵانە تۆزێک لە پێشەوە یاریت کرد ئێ تۆزێک مام 10 دەقە ماوە مناڵم بزر بوو. بزر بوو کەسی لە ئەم کۆڵانە نەبوو بەس ئەزانم چوو پشتە سەیارە سەیارەی ئەو کابری ئێستەی لە سجنە من گۆمان پێشتر لێ نەکردووە من گۆمان ئەشیا زلامەکە هەبوو ئەشیا ئەفرۆشە ئەشیای قاپ و چتانە بۆ مطبخ فرۆشێ گۆمان لە وی کردووە ئەو کاتە لوێ لێرێ بوو ڕۆشت مناڵم بزر بوو دوایی ئەو دەرنەچوو ئەو دوو پشتێ 2 سەعات 3 سەعات لە کەمپەکە دەرچوو گۆمانم لێ نەماوە دوایی تەفکیری دکەم ئەو کابرا لەوێ بوو لە ئەم کۆڵانە بوو هەر ئەو کابرا بوو کەسی لێ نەوە ئەرکە ئەو کابرا لێ بوو ئێ من گۆمان لێ کرا من یەکسەر چی معلومات هەبوو چی هەبوو یەکسەر من خستە لای پۆلیسی عەربەت کاک کامیران ملازم کامیران والحمد لله ئێستا جەریمە دەرچوو من هیچ ناغازم بەس خوا و حکوومەت جەزێمە ببێ جەزێک ئەو کار. لە ڕێگەی ئێوە چیەوە بەوەتان زانی کە ئەم منداڵە بەو ئوتومبیلە گوازراوەتەوە یاخود بە چیا بۆتان ئاشکرا بوو کە ئەم تاوانە ئەو کردوێتی؟ حکوومەت پۆلیسی عەربەت خون لە سەیارە دیتن خون لە سەیارە دیتن ئەوە کە ئەو کاتە بان کردن تەلەفۆنە بۆ من کردن گوت کاک عەلی تو خیزانت وەرە لای من وەڵا من ڕۆشتمە لای پۆلیسی عەربەت دوایی ڕۆشتم من خون و مو تحلیل کرد تحلیلی خون و مو ڕۆشتم لای طب العدلی لە سلێمانی ئەوە کەشفی بوو. بەس پێشتر چ هەبوو ئەڕۆمە لای قەبر قەبرستانی مناڵ من قەبری مناڵ من ئەو هەبوو پاکی کردبوو ئاو هەبوو خۆم نەکردووە کەسی نەکردو ینی ئەو گۆمانم زۆرتر لێ بوو ئەو الحمدلله ینی دەرچوو. و. دوای چوار ڕۆژ ئێوە تەرمەکەتان دۆزیەوە، خۆتان دۆزیتانەوە یاخود لە ڕێگەی کێوە دۆزرایەوە تەرمەکەی؟ لە ڕێگەی کابراکی خەلکی باریکایە عەرزێ عەرزێ خۆی لە وێ بوو دیتن یەکسەر ئەوە علمی پولیس خستنە علمی پولیس و دوایی دوایی پولیس هاتبوو طبیب شەرعی هاتبوو ئێ من نەمزانبوو یعنی نەمدیت کەس نەدیت لە ئەم لە کامپەکە دوایی تەلەفۆنە بۆ مکرد طبیب شەرعی تەلەفۆنە بۆ مکرد گۆ وەرە لای ئێمە بزانە بم ئەو مناڵێ تویە ئەینا ڕۆشتمە لای سلێمانی لای طب العدلی طبیب شەرعی گوت کیە دژمنێت کیە یعنی کەسی دژمن هەیە مگو واللە دژمنم نییە و ئەو کابرا رەفیقی منە ئەوە دراوسینی من بوو رەفیقی منە. هەردووکشتان خەڵکی کۆبانی. کۆبانی بەلێ هەردووکان کۆبانی یعنی ئەوە رەفیقی منە یعنی یەک یەک سەعات یعنی یەک سەر یعنی هەر ڕۆژە ئێ من لەگەڵ هەبوون بەس بۆچی وا کرد یعنی ئەوە ئەخلاقی نییە. ئەوە ئینسان نییە ئەگەر دەعمی بکە مناڵم بینە لای من والله العظیم بڵێم قەدا و قەدەرە قەیچیکە یعنی قەدا و قەدە ئەوە مناڵم ڕۆژە لای سیارەکە و دەعمی بوو. تەمەنی منداڵەکە چەند ساڵان بوو؟ دوو سال و ده مانگ. دوو سال و ده مانگ. باشە خوا سەبوریتان با. چاوەکەم مەمنون. تۆ چی ئەو منداڵە بی دیارە ئەیەوێ قسەیەک بکا. ما تێرە برا منە. ئاز طلب دکم که امم المتحدە و حەقی مەرا هەبێ و کە ئەم لاجئن شەنق شەنق اعدام وەرێت قاپی کەمپێ دا ژی شەنق ببێ ڤە تەلەبی مە ژ ڕەداو را و ژ هەموو ئیزاعە را و ژ هەموو ملەتی کورد را ئەز شەنق ئەم دخوازن ئەژ ڤی خۆی ڕادەستی پۆلیس کردووە و یاساش هەیە، یاساش بڕیاری خۆیەدا بەرامبەر بەو تاوانەی کردوویەتی. بولیجی ببیسێ کو ڤا منالا وانی بوو سێ جەریمەت قەلباند لێ حادس کرد ڤەشارتن چە کرن سێ جەریمەتە کەمپە برا عبرەش ڤی ملەتی گشکی رابێ شەنق بکن قاپی کەمپێ ئاڤا تەلەبی من ژ ئیزاعێ رێ. ئیشەڵا دوا خەمە بێ. خودێ ژ تە رازی بێ. چاوەڕوانی یاساش بن، یاسا بڕیاری دروستی خۆی هەیە. عالەمیەن و کەمپە گشکی بچوک و مەزن گیژ مەڕە گەریان. گی گەریان و گی وەستا بوون و گی ئاڤێ و نێ فزادان و نێ ئەو ویژدانی تە قەبول دکێ بەعدی دریان ت چەکی چاریان دریاش ساغ بوو. سپاس ئیشەڵا دوا خەمە بێ. خودێ ژ تە رازی بێ. بەڵێ دڵدار. سپاس جەمال ئەحمەد ناڤا کەمپا باریکە ت بمەرە بووی.